بۆ پێکهێنانی حکومەتی داهاتووی هەرێمی کوردستان، پارتی دیموکراتی کوردستان و براوی یەکەم و یەکێتی نیشتیمانی وەک براوی دووەم چەند خاڵێکی ناکۆک لە نێوانیاندا هەیە. یەکێتی دەڵێت دەبێت بەغدا و کەرکووک و هەرێم یەک پاکێز بێت و پارتیش بەوە ڕازی نییە. بەڵام باشتربوونی پەیوەندیەکانی هەرێم و بەغدا ڕەنگە پرسەکانی کابینەکەی عادل عەبدولمەهدی و ئاسایی بوونەوەی بارودۆخی کەرکووکی لێبکەوێتەوە. ڕاوێژکارێکی یەکێتی دەڵێت ئەو بابەتە بەند نییە بە ڕیزبەندی ڕێکەوتنەکەیانەوە. هەر کێشەیەک زووتر چارەسەرکرا با بکرێت. ئەبێ وەزارەتەکان یەکێک بێ لە بابەتەکان، پەرلەمان یەکێک بێ لە بابەتەکان، سیاسەتی دارایی، سیاسەتی دروستبوون و مەرجعێکی قانونی شەرعی لە هەرێمی کوردستانە، پرسی کەرکووک، پرسی بەغا ئەولویەتی هەموو هاوڵاتیانی کوردستانە. کامیان پێش کامیانەکەون با گفتوگوەکان بەردەوام بن لەگەڵ بەڕێزان لە پارتی دیموکراتی کوردستانە بۆ دوای ئەوە کامیان پێش کامیانەکەوێت گرنگ ئەوەی بۆ 4 ساڵی ئایندا گفتوگۆ بکرێت و یەکلایەن بکرێت. پارتی دەڵێت دەبێت ئەو سێ مەلەفە جیاواز بێت و دەشیانەوێت حکومەتی داهاتووی هەرێم دامەزراوەی بێت و مامەڵەی هەرێمی کوردستان لەگەڵ حکومەتی بەغدا و چارەسەرکردنی کێشەی کەرکووک لە ڕێگەی حکومەتی داهاتووەوە بێت، نەک لەسەر ئاستی حزبی. پرسی ئێمە بەغا و پۆستی حەقیبەیەکی وەزاری پەیوەندی بە ئیجماعێکی نیشتمانی عێراقیەوە هەیە بۆی لە ناو پەرلەمانە دەنگ و شەرعێت وەربگرێ. پرسی کەرکووک پارتی دیموکراتی کوردستان لە یەکەم ڕۆژەوە تەئکیدی لەوە کردوێتەوە ئەبێ زروفی داسەپاوی عسکەری بەسەر کەرکووکا کۆتایی بێ. پرسی پێکهێنانی حکومەتی هەرێمی کوردستانیش ئەگەر هێزەکان ئیستیعدادیان هەیە بە پێی ئیستیحقاقی هەڵبژاردن بەشدار بن با فەرمون بێنە کابینەکەوە. یەکێتی داوای وەزارەتی دا دەکات لە بەغدا و تا ئێستا پێی نەدراوە. دەیەوێت پارێزگاری کەرکووک دووبارە بدرێتەوە بە ئەندامێکی ئەوان، بەڵام پارتی دەڵێت دەبێت بارودۆخی سەپێنراوی کەرکووک ئاسایی بکرێتەوە ئەو کات دەگەڕێتەوە. یەکێتیژە و دوو مەلەفەی بەستوتەوە بە پێکهێنانی حکومەتی داهاتووی هەرێمی کوردستان و ئەمەش خاڵی سەرەکی و ناکۆکێتی لەگەڵ پارتی دیموکراتی کوردستان. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.